لە 26مین ساڵ یادی راپەڕی نەبەزنەکەی ساڵی 1991 داین کە لە ڕانیەوە سەری هەڵدا و بۆ هۆی راپەڕینێکی سەرتاسەری. بۆ یادکردنەوەی ئەم ڕۆژە ئەم ساڵیش کۆمەڵێک لێپرسراوی حکومی و ئیداری سنوورەکە و هەرێم لە بەردەم مۆنومێنتی راپەڕین لە ڕانیە کۆبوونەوە. هەڵبەتە ئەوەی ئەوان کردیان تەنها دانانی تاجەگوڵی نەبوو، لە ناو شاریش چەند پێشانگایەکی فۆتۆگرافی پەیوەست بە میادە نەمایش کران. ئەنی بۆ دەبێت ئەوی کە من بەلاوە زۆ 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 لە ئەریم مەست وەکو گەشتکردنی مشکی خۆم بەلامەوە گرنگە، تەنها یەک ڕەحم هەیە ڕاحەکە دەمێ بەڕانێ بڵێم دەمێ بڵم هەر بەڕاستی تەنها یەک ڕەحم هەیە لە ئاستی ڕانێ بڵێ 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 پڕ بە ئاستی ڕانێ ئەمەی کە خوێنی خۆی بەخشەویتی وەک بولانی ڕانیە بەخشەویتی تکاب مان دێمە ئەس بە خۆی نەکەمە نەسەر بچی ئەبڕوی حەیب نێڕە دەچۆ دەبێ ئەوە بکاکە خۆم نیەک ڕانی نەگریاوم ئەم شانەی کە دەمێ برادەکەم پڕ پڕای بڕای کۆتای دەبێ کۆتای ژانی خۆم بدەم ناکرانە بۆ دەوە بژیم. لەو ڕۆژەدا ئەوەی جێگای سەرنج بوو لەو سنوورە خاوەنەکانی ڕاپەڕین و نەوکانی دوای ڕاپەڕینیش لەو پەڕی نائومێدی و ناڕزایەتی دابوون تا ڕادەیەک کە باسیان لە بێزاری نیشتیمان و جێهێشتنی دەکرد. لە ئێستادا دەستکەوتەکانی ڕاپەڕین لە مەترسیدا لە ئێستادا کە کۆی پرۆسی سیاسی لە هەرێمی کوردستان لە دەتوانم بڵێم لە چوار پارتی کوردستان دۆخی سیاسی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە گۆڕانکاریدا پێویستە لایەن سیاسیەکان بە بەڕاستی مێژوو دووبارە نەکەنەوە. بەداخەوە خەونەکان هیچیان نەهاتنە دی و ئەو خەونانە بوون بە کۆمەڵێک دەستکەوت و بەرژەوەندی چوونە جیفانی کۆمەڵێک بەرپرسی حیزبە دەسەڵاتدارەکان و ئەوانە بوونە کەواتە ئامانجی ڕاپەڕین بوو بە دەستکەوت بۆ ئەوان ێک بەش بەحاڵی خۆمش بەجێ دێڵم هیچ سوودێکی بە ونە بە وڵاتە هیچ بەرهەمێکم لێ نەبینیوە 25 ساڵم تا ئێستا خاوەن هیچ نیمە لە وڵاتی ئیشم پێ چییە؟ تەنها هاوڵاتیان ناڕازی نەبوون لەو دۆخەی کە تیایداین، بەڵکو ئەندام پەرلەمانەکانی دانیشتووی سنوورەکەش ناڕازین لە ئاستی دەستکەوتەکان و هۆکارەکەشی بۆ فەرمانڕەوایی خراپ لە هەرێم و سنوورەکە دەگەڕێننەوە. من هۆکارەکەی بۆ کەم تەرخەمی بەرپرسەکانی ئەو دەڤەرە دەگەڕێنمەوە لە ڕابردوودا بەداخەوە من ناڵم هیچ نەکراوە. هەمومانە واقعە دەزانین کە تا ڕادەیەکشت کراوە، بەڵام ڕانیە شایانی زۆر لەوە زیاتر بوو، شایانی زۆر لەوە گەورەتر بوو کە ئەوەی ئێستا کە دەیبینین. بەداخەوە لە زۆر شوێن ئێستا پرۆژەی زۆر گەورە جێبەجێ دەکرێت. بێگومان ئامانجەکانی ڕاپەڕین هەموویان نەپێکراون، بەشی زۆری ئەو ئامانجانەی کە خەڵکی کوردستان لە پێناویدا ڕاپەڕینیان کردووە ئەو ئامانجانە بەدینە هاتوون و ئامانجانەش کە کراون لە ئەنجامی خراپ فەرمانڕەوایەتی کردن و گەندەڵی لە ڕادەبەدەر و سەروەرنەبوونی یاسا و کارنەکردن لە پێناو سەروەری بنەما یاساییەکان بە بێگومانی ئەمانیش دەتوانم بڵێم کاڵ و کرچن. 26 ساڵ لەمەوە پێش خەڵکی ئەم سنوورە بوونە هۆی دەستپێکی ڕاپەڕینێکی سەرتاسەری دژی زوڵم و زۆرداری، بەڵام ئێستا هەرەو خەڵکە ئەم ڕاپەڕینە دەخەنە ژێر پرسیار و کان وایە ئامانجەکانی ڕاپەڕین تا ئێستا ناتوونەتە دی. دەشڵێن ئەگەر لێپرسراوانی حکوومەتی هەرێمی کوردستان لەم ڕێچکەیە بەردەوام بن ئەوا بە تاوەتی ئامانجەکان جێدەهێڵین. هێمن عەلی کەناڵی ڕێگا، ڕانیە.